لە دوای سەرهەڵدانی قەیرانی دارایی و کاریگەری لەسەر چین و توێژەکان لە هەرێمی کوردستان، سەرەڕای بوونی دەیان ناوچەی گەشتیاری گرنگ نەتوانراوە وەک پێویست سوود لە کەرتی گەشت و گوزار وەربگیرێت. هاوڵاتیان پێیان وایە کەرتی گەشت و گوزار هیچ گەشەکردنێکی بەخۆیەوە نەبینیوە. بەهۆی نەبوونی پلانێکی تۆکمەوە و پلانێکی داڕێژاو بۆ ئەم بوارەدا، ئەکری بڵین ئەم کەرتە لە وڵاتی ئێمەدا کیس گەشەکردنێکی وای بەخۆیەوە نەبینیوە. ناوچەکانی کوردستان ئەگەر حکوومەتی هەرێم پلانێکی باشی هەبێ بۆ بواری کردی گەشت و گوزاریدا، ئەکری بڵین باشترین ناوچێ لەو واردا وەبەرهێنانی تێدا بکرێت، بۆی کە ناوچەیەکی فێنک، ناوچەیەکی ناوچە کوێستانیەکانمان، ناوچەیەکی سارد و فێنک یان ناوچەی سەوزایی زۆرمان هەیە و سەرچاوەی ئاوی زۆرمان هەیە. دیارە بەهۆی نەبوونی پلانێکی تۆکمان لەو واردا ئەکری بڵین هیچ خزمەتگوزاریەک نەکراوە. دەمانتوانی لە هەرێمی کوردستان کەرتی گەشت و گوزار سێکتەری گەشت و گوزار بکەینە یەکێک لە هەرە پایە بەهێزەکانی ئابوریمان بۆ داهاتوومان. بەداخەوە دەبینین لەم قەیرانەدا گرنگی گەشت و گوزار، گرنگی سێکتەری گەشت و گوزار چەند گرنگە لە ئێستادا، چونکە ئێمە تەنها تەرکیزمان کردوتە سەر کەرتی نەوت و هەروەها سەرچاوە سروشتیەکان، نەمانتوانی لەم دۆخەدا بە ئاسانی دەرسین. پێچەوانەی بیرووڕای چین و توێژەکان، سەرۆکی دەستەی گەشت و گوزاری هەرێم دەڵێت ئیشی باشکراوە بۆ بژاننەوەی ئەو کەرتە و لە هەوڵیشدا دەبن بۆ زیاتر بەرەو پێشبردنی کەرتی گەشت و گوزار لە هەرێمی کوردستان. کارتی گەشتیاری جێگە هیچ کەرتێ ناگرێتەوە، هەموو کەرتەکان جێگای خۆیان هەیە، هەموو پێکەوە دەبێت ئیش بکەن لە بۆ ئەوەی بژانەوە ئابووری هەرێمی کوردستان ببنە پێشەوە. و ئێمەش وەکو کەرتی گەشت و گوزار ئیشی باشمان کردووە بە پاڵپشتی و هەماهەنگی بەردەوامی بەڕێی سەرۆکایەتی حکومەت و وەزیری شارەوانی گەشت و گوزار بە تاکید ئیشێ باش کراوە. و ئەمساڵ بۆ نمونە ژمارەی گەشتیاران لە شەش مانگی یەکەمی ئەمساڵ نەگەیشتە نزیک 1,430,000 گەشتیار، کە وا دەکا ئێمە بتوانین بڵێین ئەمساڵ ڕەنگە 2 میلیۆن تێپەڕێ، ڕەنگە لە بۆ مانگی نوە ژمارەکە بگاتە 2 میلیۆن. ئێمە ئامانجمان ساڵی پارەوە بۆ ئەمساڵ بگەینە 2 میلیۆن، خۆشبەختانە ئەمساڵ لە بۆ مانگی نوە دەگەینە 2 میلیۆن. وا دەکا ئێمە ئەمساڵ بڵێین زیاتر لە 2 میلیۆن گەشتیار سەردانی هەرێمی کوردستان دەکا. هەرێمی کوردستان خاوەن سەدان ناوچەی سروشتی سەرنجڕاکێش و گەشتیاریە کە نەتوانراوە وەک پێویست پرۆژەی گەشتیاریان بۆ ئەنجام بدرێت. ئەمەش بۆتە هۆی ئەوەی کە کەرتی گەشت و گوزار لە هەرێمی کوردستان هیچ پێشکەوتنێک بەخۆیەوە نەبینێت. توانە عومەر، کورساد نیوز، ڕانیا.